دیارە ئێمە لە 16 پێشەوە یادەشتێکمانیا بوو بە حکوومەتی عراقی فدرال و دوای ئەوە حکوومەتی عراقی فدرال لە مانگی پێنجی پارا وەفدێکی نارد بە هەفتەیەک لێرەمانەوە 8 کەس بوون لە وزارەتی تەختیتەوە بۆ ئەوەی ئەو پرانسیپە ئەساسیانی کە لە پارێزگایەکە هەیە دەرجیکەن بە خاڵ تا بزان ئایا ئێمە ئەتوانن پارێزگایەتی هەڵەبجە قوڵکەن یان نە بۆ مەبەستا ئەبێ 300 خاڵ ئێمە 300 خاڵیشمان هەبوو چکە راپۆرتەکە چۆتۆ لای بەڕێز جەنابی کازمی و ئەویش دوێنێ جارێکیکە ئێمە پێرە لە 16 پێمان لەسەرەوە داگرتەوە کە هیوادارین حکوومەتی عراقی فیدرال بە تەنگ هەڵەبجەوە بێ بەوەی کە هەڵەبجە بە پارێزگا براسێنێ ئەخیر یاداشت و ئەخیر با بڵین کۆمنتی حکوومەتی عراق ئەوەیە لەگەڵ وزارەتی تەختیت کۆدێکی داناوە ئێستا هەموو کەیسەکە لای وزارەتی تەختیتە واتە لە ئەنجومەنی نیشتیمانی عێراق بە کۆی دەنگ لە 16 2021 دەنگیان بە پارێزگابوونی هەڵەبجەدا هاتە ناو بواری تەنفیزی لەکوێ لای وەزارەتە بەرزەکانی عێراق و بەڕێز جەنابی کازمی ئەویش دوێنێ لەو تویتەی خۆیان بە تەواوی ئەم با بڵین تۆپەی خستە ناو ساحەی وزارەتی تەختیت دکتۆر جەلیل پێم وایە ناوەکەشی و ئێستاکیێ کەیسی بە پارێزگابوونی هەڵەبجە هەنگاوی زۆر باش و زۆر جدی بڕیوە هیوادارین حکوومەتی عراقی فدرال جەنابی کازمی تا ئەوەنەی ویلایەتەکەی و حکومەکەی لەسەر دوای انتخاباتەکان با بڵین ڕێکاری یاسایی ئەتوانێت بەرەبەڕێوە بە ئیشکردن لەگەڵ سەرجەم وزارەتەکان بتوان کەیسی بە پارێزگابوونی هەڵەبجەمان لەم ساڵی 2022 تا حکوومەتی عراقی نوێ تەشکیل بێ بۆ جێبەجێ بکەن داخوازی خەڵکی هەڵەبجە کە سوکاری شەیدان چیمیاباران مناڵانی وند و برینداران ئەوەیە کە ئەم شارە بە پارێزگا بەڕسمی بناسێنرێ وەکو سەرجەم پارێزگانی دیتر ساڵانە بودجە لە کەم و لە زۆر بۆی دابین بکرێ بۆ ئەوەی بەدەستی ئاوەدانی زیاتر لەم شارە درێژ بکرێ.